گفتوگو کمان گرما باسی 4 سال لەمەوبەر دەکەین کاتێک دارا حەسەنی تەمەن 25 ساڵ بڕیاری چوونە نێو چەکدارانی داعش دەدات ئێستاش کە دەستگیر کراوە خێزاندارا بابزانین چی وای لە دارا کرد لە شارۆچکەی پێنجوێنەوە کە زێدی با و باپیرانیەتی بەرەو سوریا بڕوات لەوێ هاوسەرگیری لەگەڵ کچێکی سلێمانی دەکات دیمەنەکانی موسڵ و سووریامان بۆ دەجێڕێتەوە دارا وەک خۆی باسی دەکات سەرەتای ساڵی 2013 قوتابی کۆلێژی زانستە ئیسلامیەکانی زانکۆی سلێمانی بووە بەڵام هەندێک قوتاری ئاینی و یەکێک لە کتێبەکانی سەید قوتب کە لەلایەن مەلا کرێکارەوە وەرجێڕدراوەتە سەر زمانی کوردی کاریگەری لێ دەکات و ناچار دەبێت بڕیاری چوونە سووریا بدات لە وتاربێژەکان یۆم لە مەلا کرێکارە گرت جارجارە و هەروەها کتێبەکانی ئەویشمە خوێندەوە یەکێک لەو کتێبانێکی خوێندمەوە مەشخەڵی ڕێ بوو خۆی بە ئەسڵ هینی نووسەرەکەی سەید قوتبە بەڵام مەلا کرێکار ئەو تەرجومەی کردو بۆ کوردی وەلا وتاربێژە عەرەبیەکانیش کە یەکێک لە وتارانەی کاریگەری تێکردم پیاوێک بوو ناوی بەندەر بن ڕاشید بوو ئەو لە ڕێگای سۆشیاڵ میدیا و چەند کوردێکی نێو داعش پەیوەندیەکی توند و تۆڵ لەگەڵ چەکدارەکان دروست دەکات ڕێنیشاندەری بۆ دەکەن و لە ڕێگەی کەرکووکەوە دەچێتە مووسڵ ئەو کات مووسڵ هێشتا نەکەوتبووە ژێردەستی داعش پاشان لەوێ خۆی دەگەیەنێتە سووریا بەڵام بە چەند ڕۆژێکمانەوەی لە سووریا هەست دەکات ئەوەی بەدوای کەوتووە هیچی ڕاست نییە کە چویتە ئەوێ سوکانە بەدەست خۆتەوە نەمە یعنی کۆنتترۆڵی خۆت لەدەسەیە لەبەرەوەی نەدەتوانی ئەوەی کە تۆ بۆی چویت لەوێ جێبەجێی بکەیت نەدەتوانی بە ناچاری یانێەوە یعنی پەشیمان بووی تایەتەوە یان نەبووی تایەتەوە تازە تۆ کەوت بوویتە ناو واقعەکە و هیچ سوکانێک بەدەست خۆتەوە نەبوو هەتاوەکو بڵێ مەسەلەن بڕیارێک ئەدەم دوای ئەوەی دەبێتە چەکدار ئەرچی پاسەوانی یەکێک لە سایلۆکانی پارێزگای حەسەکەی پێدەست پێدرێت دواتر ئاشنایەتی لەگەڵ خێزانێکی کوردی خەڵکی سلێمانی پەیدا دەکات و هاوسەرگیری لەگەڵ کچەکەیان دەکات پێشم خۆش بوو زەواج بکەم بەڕام زۆرجار فکرمە کردەوە کە یەکێکی عەرەبێنم فکرمە کردەوە کە عورفمان ناگونجێت پێکەوە لەبەرەوە پێم خۆش بوو کە عائلەیەکی کورد هەبوون و چوومە داخوازی و ناوی خۆم لێهێنا و خێزانم هێنا لەوێ بەڵێ کورد بوو ئەوانیش هەر خەڵکی سلێمانین دوای هێرشی داعش بۆ سەر مووسڵ و ناوچەکانی دەوروبەری دارا لەگەڵ ماڵی خەزووری دێنە مووسڵ وەک خۆی باسی دەکات چەکدارە بیانییەکان پێگە و بەرپرسیارەتیان لە چەکدارە کوردەکان لەلایەن داعش زیاتر بوو دارا باسیەوە دەکات کە هۆکاری سەرەکی لاوازبوونی پێگەی داعش بەهۆی پەلاماری باشووری کوردستان بوو وەک خۆی دەیجێڕێتەوە لە نێو بەرپرس و چەکدارەکانی داعش ئەوە دەگوترا کە هێرشکردنە سەر پێشمەرگە هەڵەیەکی زەق بوو ئەنجامەکەشی شکستی داعش بوو داعش بەرەو لە ناوچوون بچێت هۆکاری ئەوە بوو کە هێرشی بەرەو کوردستان هێنا و هەر ئەوەش بوو وای کرد کە لە وڵاتانی تر کە یعنی بە ئاگا بێنەوە و کە مەسەلەی تەحالوف دروست بوو ئەوکات تەحالوفی عالەمی دروست بوو دژی داعش دارا و خێزانەکەی بە پلانێکی ئاژانسی پاراستنی سەربەنجومەنی ئاسایش هەرێمی کوردستان دەستگیر کراون باس لەوە دەکات زۆربەی کوردانی نێو داعش کوژراون دارا ئێستا پەشیمانە و تکایەکیشی لە خەڵکی کوردستان و گەنجان هەیە بە شیعاراتی درۆ تێنەکەون ئەوەی کە واقعە من کە خۆم واقعەکەم بینیوە ئەوە وەربگرن نەوەکو ئەو شیعاراتانەی ئەو کارە سیحربازیانەی کە داعش ئەیکات ئەو شتانە هەڵبخەڵەتێن خوێنی سەدەها گەنجی ڕشت بە ناوی ئیسلامەوە بەڕاستی ئەمانە سەد لە سەد دوورە لە ڕاستیەوە سەد لە سەد دوورە لە ئیسلامەوە دارا هێشتا و دیمەن و ڕووداوانەی لە خەیاڵ دەرنەچوە کاتێ لە نێو مووسڵ داعش بە بڵندگۆبانگی خەڵکیان دەکرد و
لە گۆڕەپانێک کۆیان دەکردنەوە و لە بەرچاوی هەمووان سەری کەسێکیان لە لاشە زیادەکردەوە. دەم و دەستیش تاوانەکەی خۆیان بە شەرعی دەکرد. وەک خۆی دەڵێت هەر کەسێکیش دژیان بووەستابایەوە، ئەویشیان تۆمەتبار دەکرد و فەتوای کوشتنیان بۆ دەردەکرد. گۆرانشاخەوان، کوردستان 24، هەولێر.